بەشێوەیەکی گشتی بەڵێ دنیای سیاسەت لە هەرێمی کوردستان دنیاکی پیاوانەیە، ئەوان پارەیان لایە، هێزیان لایە، نفوذیان لایە و بڕواشیان بە بەکارهێنانی هەیە. هەرچی ژنەکانن ئەگەر لاشیان بێ زۆر بڕوایان بە بەکارهێنانی نییە و تاکی کوردی بەشێوەیەکی گشتی و حزبی سیاسیش نەیتوانێەوە بە تەواوی خۆی دابماڵێ لە عەقڵێتی پیاوسالاری لە مەیدانی سیاسەت. هەستەکەم حیزبەکەم وەکو حیزب پشتیوانیم ناکە، ڕاگەیاندنی حیزبەکەم پشتیوانیم ناکە. کاتێککە ڕوبەڕووی هێرشی ناڕەوا بمەوە داکۆکیم لێ ناکەن و هەندێک جار خۆشیان بەشێکن با بڵێن کاراکتەر لە ناو حیزبەکەی خۆشم ڕەنگە بەشێک بێ لەوەی کە پەلامارە درێب ڕوئیام نادەنێ لەوەی کە چۆن لە پەرلەمانی کوردستانی. بەڵام بەهێز بووم، زۆر زۆر بەهێز بووم. ئێستا بەراوردم کەی بە ساڵێک ساڵ و نوێک پێش ئێستا ئەو پشت بەخۆ بەستنە زۆر زۆر کردومی بە ئینسانێکی جیاواز و ئینسانێکی بەهێز و من سپاسیانەکەم کە بە تەنیا بە جیانی. زۆر بەهێز و بەتوانایە، باوەڕێکی زۆری بەخۆیەتی، بەڕاستی سەرکردێکی سیاسی بەتوانایە، کاریزمایەکی بەرزی هەیە بۆ چارەسەرکردنی گرفت و کێشە و قەیرانەکان. من بە بەنەزیر بۆ تۆی کوردی ئەچوێ سەرۆکی پەرلەمان ژنێکی زۆر سیاسی، ئەوە زۆر زۆر گرنگە لە برەوەی کە لە هەرێمی کوردستان زیاتر سیاسەت لکێندراوە بە باڵای پیاوانەوە، بەڵام ئەو توانێ ئەو بۆ چوونە بڕوێنێتەوە گەشبینیەک بداتەشت.